ترسی تیرور لە سەر ناوچەکەی ئانو دەرکردنی تیرۆریستان لەو گوندانەی دەوروبەری قەزاکە هەروەک پشتیوانی خۆشیان بۆ هێزە دووپات دەکەنەوە و تاکید دەکەنەوە لە سای نەبەردیەکانی هێزی پێشمەرگە ئەمن و ئاسایش لە قەزاکەیان بەرقەرار و خۆشحاڵی خۆشیان بۆ ئەو سەرکەوتنە گەورانە دەربڕی کە لەم چەند ڕۆژەدا بەدەستیان هێنا. دوای سەرکەوتنەکانی هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆر و گەریلا لە سنووری قەزای داقوق و کۆنترۆلکردنەوەی هەریەک لە گوندەکانی وەحدە و خالد و سەعد چین و توێژەکانی قەزای داقوق ستایشی ڕۆڵی قارەمانانەی ئەو هێزەیان کرد و خۆشحاڵی خۆشیانیش بەو سەرکەوتنانە دەربڕی. مرۆڤ گەنجێکی قەزای داقوق زۆر دەستخۆشی لە برا پێشمەرگەکان و هێزی دژە تیرۆر و برا گەریلەکان هەکەم بۆ سەرکەوتنەی کە بەدەستیان هێنا لە قەزاکەمان بۆ کۆنترۆڵکردنەوەی دێی وەحدە و سەعد و خالد لەسای ئەوە ئێستا قەزاکەمان زۆر زۆر ئارام و دڵخۆشین پێیان. بەسایی هێزی پێشمەرگە و هێزی دژە تیرۆرە ئێستا لەم شارە ئارامین و بە کەیف خۆمان دوکانەکانمان کردێتەوە و لە بەیانیەوە ئیش شەکەین و دڵمان لای کەس و کارمانش نییە. هەر ئازایەتی دژە تیرۆرە و پێشمەرگەی کوردستان یەکێتی نیشتیمانی کوردستانە ئەمڕۆ ئارامی کەوتێتە قەزای داقوقەوە. بەڕاستی سێ گوند ڕزگار کرد بە پشتیوانی خوای گەورە و پشتیوانی هێزەکانی پێشمەرگە و هێزەکانی دژە تیرۆر توانرا ئەو گوندانەی کە کۆنترۆڵ کرابوو لەلایەن چەتەکانی داعشەوە بە زوی و بەباشی کۆنترۆل لەلایەنی هێزەکانی خۆمانەوە یاری ئێمە وەکو هاوڵاتیانی قەزای داقوق سوپاسی پێزانینی خۆمان ئاراستەی هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆرەکەین. هاوکات هاوڵاتیانی قەزای داقوق تاکید دەکەنەوە کە ئەوان پشتیوانی هێزەکانی پێشمەرگەن لەو سنوورە و کۆنترۆڵکردنی ئەو گوندانەیش هەڕەشە و مەترسیەکانی داعش لەسەر هاوڵاتیان دوور خستەوە. ڕزگارکردنی گوندەکانی وەحدە و سەعد و خالد ئەمەشت جێی سوپاس و پێزانینە بۆ هێزانەکە بۆ هەموو هێزایی بکە بەشدار بمڕۆ لە ڕزگارکردنی ئەو سێ گوندە. بەڕاستی و گوندانە خەتەرێکیان دروست کردبوو ناوچەکە. سوپاس بۆ خوا و سوپاس بۆ هێزی پێشمەرگە کە و خەتەریان نێشت لەسەر شارۆچکەمان. ئێستا سوپاس بۆ خوا زۆر بە ئارامی لە شارۆچکەی داقوق ئەنوونەوە بە سای هێزی پێشمەرگە و هەموو هێزانی کە بەشدار بن لە ڕزگارکردنی ناوچەکە و زۆر سوپاسی کەناڵی کەرککن کە دیمەنەکانی زندووی دەگواستەوە بمانکەوە ئاسانکاری بووین هێزەکان بە چاوی خۆمان چۆن پێشڕەویەکەن لەو ناوچانە. دیارە سەرەتا دەستخۆشی لە هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆر و گەریلا کەین بۆ پاکردنەوەی ئەو گوندانەی لە چەتەکانی داعش. دیارە ئەمە ماوەیەکی زۆرە ئەو چەتانەی داعش لەو گوندانە جێگیر بوونە. بەڵام ئەمڕۆ بە پشتیوانی خوا و بە پشتیوانی هێزە کوردیەکان توانرا ئەو چەتانە لەو گوندانە دەربکەن و ئازاد بکرێنەوە ئەو گوندانە. و وەکو دار و گەریلا کەم بۆ پاکردنەوەی ناوچەی داقوق لە تیرۆستانی داعش و گەڕانەوە و سەرفرازی ناوچە کوردستانەکان بۆ سەر باوەشی هەرێمی کوردستان. بە کۆنترۆڵکردنی گوندەکانی وەحدە و خالد و سەعد هێزەکانی پێشمەرگە ناوەستن و تاکید دەکەنەوە بەردەوام دەبن لە پێشەوەکانیان تا نەناوبردنی هەڕەشە و مەترسیەکان لەو ناوچەیە. حەمەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داقوق.